وکردنەوەی بەرنامەی ئەکسڵی 2016 سەرەتا وەک دەبینی من لەسەر شاشەکە شۆرتکەتێکی بەرنامەکەم داناوە بەڵام بۆ ئەوەی کە یەکەم جارێتی دەبێت بڕاتە سەر ستارت کلێکی باتونی ستارت دەکات ئەو لیستەی کە ئەکرێتەوە لێرە بەرنامەی ئەکسڵی 2016 ئادۆزیتەوە و کلیکی لەسەرەکەی بەرنامەکە دەکرێتەوە بەڵام ئەگەر ویندۆزەکەت ویندۆزی حەوت بوو ئەوە بە هەمان ڕێگە دەچتە سەر ستارت کلیکی ستارت دەکەی دواتر لێرە یان نووسراوە ئۆڵ ئەپلیکیشنس کلیکی ئەپلیکیشنس دەکەی یا ئۆڵ پرۆگرامس هەر ناوێک بێت لەو دوانە کلیکی دەکەی دواتر بە دوای ئۆ فۆڵدەری مایکرۆسۆفت ئۆفیسی 2016 دەگەڕی لەناو ئەو فۆڵدەرەیە بەرنامەی ئەکسڵی 2016 هەیە کلیکی لەسەر دەکەیت و دەیکەیتەوە ئێستا ئەگەر من کلیک لەسەر بەرنامەی ئەکسڵی 2016 بکەم و بیکەمەوە دەبینیت کە بەرنامەکە بەم شێوەیە دەکرێتەوە کۆمەڵێک ئایکۆن و دۆکیومێنت کە پێشتر دروستکراوە دەبینیت لێرەیە ئەمانە تاوارێکە کە باسی بەخێرهاتن دەکا بۆ ئەکسڵ و کۆمەڵێک تێمپلەیتی تێدایە و لێرە ئەوەی کە گرنگ بێ بەلای ئێمەوە ئەمەی یەکەمە کە نووسراوە بلانک وۆرک بووک واتە وۆرک بووکێکی بەتاڵ کلیک لەسەر ئەمە دەکەین بۆ ئەوەی وۆرک بووکێکی بەتاڵ دروست بکەین لە بەرنامەی مایکرۆسۆفت ئەکسڵ و کارەکانمانی تێدا ئەنجام بدەین